دایمەن مردنت لە پێش چاو بێ. عومەر بن عەبدولعەزیز مستیلەیەکی مستیلەیەکی ئاوا گەورە لە پەنجەیا بوو، نووسیووی کەفاکە الموت یا عومەر، تیان یا خەلیفەی موسڵمانان بۆ وات کردووە؟ ئەڵێ بۆی هەر کاتێک چاوم پێی بکەوێ مردن بیر بێتەوە، لە مردن غافل مەبم نەبم. جا براینە با ئاگامان لە خۆمان بێت. زۆر برا هەیە بینی بێزار بووە لە ژیاندا، بێزار بی بێزار نەبی ژیان هەروە کۆتایی پێدێ، حتا مۆڵەتەکەت نییە لێی بار ناکەی. ئەکەینیش بێزارە بم کە لە وەحیەکە دوور کەوتم و لە ڕووناکایەکە دوور کەوتم، بێزارمە کە خوای میهرەبان. افحسبتم انما خلقناکم عبثا، گاڵتە جاری نییە خوا ئەفەرمێ. فمن اعرض عن ذکری فان له معیشة ضنکا، کە لا دەی ئەڵێ هەناسەت تەنگەکەم. ئا لەو دنیایە بەرفراوانە شوێنی هەناسەی تۆی تێدا نەبێ. ئەوجا بۆیە ئاگاتان لە خۆتان بێ، بە دوای ئەو هیدایەتی خوا بکەون بۆی بەختەوەری دنیا و قیامەت بن. ماوەیەکی زۆر کورت و کەمە بین گەنجێکی زۆرمان هەیە لەو بریتانیایە لە ئەوروپا ئینتیحارە کە خۆی کوژێ. خۆتە کوژی وازانی ژیان کۆتایی هات، ئێستا ژیانی حەقیقی دەستی پێکرد. ئەوەی کە تێیدا بوون خوا فەرمووی لهو و لعب، ئەڵێ گاڵتە و گاڵتەجاریە تۆ تێیدای. ئەوەی کە تۆ ئەیبینی، ئەو خانووەی کە تۆ ئێستا ئەچی تۆ ماڵەکەی خۆت تێیدا ئەژی هی کێ بوو؟ خۆی تێ نەبوو. کابرایەکی ئینگلیز دروستی کرد. ساڵی چەند نازانم، ناوی چ بوو نازانم. ئەو ئاسەوارە ماوە، ئەو خانووە خانووەی کێ من تێدامە؟ کوا خاوەنەکەی؟ ئەمە گاڵتە و گاڵتەجاری نییە مەگەر؟ ئاگات لەو گاڵتە و گاڵتەجاری بێ، دارولحەق ئێرەیە. ئەمە لێرە حەقیقەت دەست پێکا. مردن نەما. وا مەزانە بۆدیەکەی توایەوە، ئەو بۆدیە بۆ ڕوح هاتووە، ئەوی کە قسەتان لەگەڵەکەوە ڕوحە، ئەو حەرەکانە ڕوحە، ئەو بۆدیە وەکو تەکسیەک وەکو سیارەیەکە بۆ ڕوح دروست کراوە، تام و چێژ و لەزەت و غەم و خەفەت و ئێش و ئازار هەمووی ڕوحە، بۆدی نییە ئاگات لێبێ، ئەو بۆدیە دانراوە ئەو ڕوحە چۆن ڕەفتارەکە بەس. بۆیە ئێمە کە زیندووین لێرە پێمان ئەڵێن human، دوایە گەر ڕوح دەرچوو پێڵێن body، ئێستا کەس بەوەی ناوت human، پێیان وت body، ئەی کوا human ەکە؟ ئەمە باوکیەتی خوا سەبووری بدا لە تەک من وەستاوە، ئێستا باوکی لە هەمووتان زیاتر پەلەیەتی کوڕەکەی نەمێنێت تۆ دوو سێ ڕۆژتر لە دەرەوە، ئەی کوڕت نەبوو، ئەی خۆشت ناویست، نا قەدری کوڕەکە ڕوحەکە بوو، ڕوحەکە کوڕی بوو، ئەمە body یە مەگە بەجێی بڵێن بۆگەنەکە خەڵک ئیزعاجە بێ. مەجبورین بیکەینەوە ناو ئەو مادەی کە لێ هاتووە. ئەو منداڵە کە لە زکی دایکە لە کرۆمۆسۆمەکانە لەگەڵ هێکەیا کە هێلکە ئەپیترێ خۆ وجودی نییە. مناڵێک دروستە بێ ئافرەتێک زۆر خۆرە بێ لەو کاتی دووگیان نەبێ قوڕەکە دێنێ لە خوار نەخوا ئاوە خوا ئەو مەوادانە لە عەرزا دێنێ بۆی ئەو پەیکەرە دروست بێ لە ناو زکیا. ئەو پەیکەرە چوار مانگی تەواو کردووە هێشتا ڕوحی تێ نەچووە. ينزل عليه الملك فينفخ فيه الروح. مەلایکەتێک دێتە خوارە ڕوحی تێکە، کەواتە ئێمە هەر یەک لە ئێمە مەلایکەت ئێمەی هێناوە، کێ لە ئێوە بە بیریەتی مەلایکەت کە هێناوێتی؟ کەسمان بیرمان نییە. بۆ بیرمان نییە؟ چونکە لە ئیمتیحانین. کەست بینیوە بچێتە ئیمتیحان و کتابەکە بدنە دەستی برێ فەرموو کاکە لەو لاپەڕە سوالەکە هاتووە؟ مەحاڵە، بەس پێی ڕاگەیاندووین، بۆیە لەسەرە مەرگا پێش ئەوەی کە ڕوح دەرکەین، فکشفنا عنک غطاءک فبصرک الیوم حدید، ئەو پەردەی بەسەر چاوی تۆمان داداوە کە شتت بیر نایەتەوە، لەو پەردە لادەین، ئەو دەشتەکانی بیر دێتەوە، مەلایکەتەکان ئەبینی، جنەکان ئەبینی، ئەو دنیا زۆر لەوە گەورەترە، بۆیە ئینسان ئەترسێت، مەلایکەتەکان ڕووی تێکەن، الا تخافوا ولا تحزنوا، مەترسێ، وابشروا، بۆ چ ترسێ دنیا دنیایەکی ترە مژدەت لێبێ بالجنة التي كنتم توعدون ئەو باشتەی کە بڕیار دراوە بۆ تۆ ئەو باشتەی کە هەنگاوت بۆ ئاهاوێشت ئەوە کەی نێ مژدەت ئەدرێتێ ئەو کاتی کە بۆ ئەو شوێنە ژیابی بۆ ئەو ئایەتە لە خۆدا وەدیهێنابێ ومحیای ومماتی لله رب العالمین ژیان و مردن بۆ اللە بێ نەک بۆ ئیقامە بێ نەک پارە کۆکەمەوە عەرزەکانی کوردستانم بکەم بە خان و بیاندەم بە کرێ، نەک پارە پەیاکەم سیارەی جوان، نەک پارە پەیاکەم تۆریست بگەڕێم بسوڕێم، نا بەوە نەژیابووم، پارە پەیاکەم ئەیبەخشم بۆ خوا، ئەچمە عومرە، ئەدەمە دایکمە باوکە کەسی موحتاجە، ئەمەوێ قیامەتی پێ بکڕم، نەک هەموو ژیانم پارە و پوول و دونیا بێ ئاگام لە قەبرەکە نەمێنێ، من ئێرەمە. ئێرە دەخیلەیە، ئەوەی کە کۆم کردووە ئەیکەمە ئێرە بۆ قیامەتێ.